پاش 8 سال لکاری خوبخشی لبواری کلتوری و روشنبیری امرو پروژه روشنبیری گنج لباشری کلاری ناوندی اداره گرمیان هفته ایکی چالاکی روشنبیری راگند هفته کوره که رخستو به نشانی معرفه میجو لدی بیتی که چند روشه ده کتابتا به معرفه میجو و چوار برایز که مختصن لمجالی میجو بابتا کن برای آبن که وانیش ما مستا برایز عباس و ما مستا رزگار شوکت و برایز ما مستا بیستون عبدالکریم و کارزان عزیزه ام پروژه ام هفته کوره نزی که پینج روشه خاینه و لکتبخانی گشتی کلاره بیوت پروژه روشن بیگنج بی هست توێژەران و مامۆستایانی زانکۆ و گەنجان جەخت لەوە دەکەنەوە ئەگەر چی لەم کاتەدا گەنجان ملی ڕێگەیان گرتووەتە بەرو بەرەو هەندەران کۆش دەکەن ئەوار خودی گەنجانن کە پەرە بە بواری ڕۆشنبیری خۆیان دەدەن کە چی دەسەڵات لێیان تێناگا دیارە هەموو کۆمەڵگایەکە کە جۆرێک لە یاخیبوون هەیە کە ئەمە ناتوانی ڕێگەی لێ بگیرێەوە لەوەچ ئەو گەنجانش وەکو مافێک و حەقی خۆیان بەدوای ژیان ناوێڵ ەوە بخوێنەوە کە لێرە ژیانێک نیە بەڵام ئەمەم ناکاتە مانای ئەوەی کە هەموو کایەکانی ژیان ەوە لەو کۆمەڵگایەدا دابخرێ وەلەوا چەمە خوێندنەوەیەکی دروستتر بکرێ بۆ کۆچی گەنجان و پێچێ خزمەتکردنێک بێ بە دۆخی ئێستای کۆمەڵگا گای کوردی بۆ دووبارە خوێندنەوەی کۆمەڵگای کوردی و دووبارە خوێندنەوەی تاکەکانی کۆمەڵگای کوردی و دووبارە خوێندنەوەی کەلتوری کۆمەڵگای کوردی و مێژووی کۆمەڵگای کوردی ئەم جۆرە چالاکیانە بە بۆچوونی من شتێکی زۆر زۆر گرنگە لە کۆمەڵگای ئێمە بە تایبەت کە ئێمە لە بەدەستی چەندین قەیرانەوە ئەناڵێنین وەتەنان ڕێگا بۆ چارەسەرکردنی ئەو قەیرانانە ئەوەیە بەرزکردنەوەی ئاستی هوشیاری خەڵکە و بەرزکردنەوەی ئاستی هوشیاری ئەو گەنجانەیە لە جێگای ئەوەی کە ئەم وڵاتە پڕخێراتە جێبهێڵن و ڕێی هات و نەهات بگرن و بچنە وڵاتانی دەرەوە هەوڵ بدەن ئاستی هوشیاری خۆیان بەرزۆکەن و بتوانن وڵاتی خۆیان پێش بخەن و لە وڵاتی خۆیانە قیمەتی خۆیان لە وڵاتی خۆیانایە هۆکارەکەی من نایگەڕێنمەوە بۆ ناوشاری گەنجان بۆ ئەوەی کە کۆچەکەن بۆ دەرەوە وەشارێکی تەواویان هەیە تا ڕادەیەک بەڵام بەهۆی ئەو قەیرانانەی کە سەری هەڵداوە لە ئێستایە لە کوردستانە بۆیان دەرکەوتووە کە چیدر ئومێدێکیان بە حکوومەتە نەماوە و ئومێدێکیان بە داهاتووی خۆیان نەماوە و چارەنووسی خۆیان نەزانن چارەنووسێکی نادیارە لە مڵاتەیە بۆیە ئەو ڕێگەیە گرنەبەر کە بە تاکە ڕێگەی ڕزگار بوو دادەنێن بۆی خۆیان لەم قەیرانە ڕزگار کرد بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان